تۆ ئەلێ بکەی مردارەوە بی سوالت لێ ناکات تێگەی ئیتر وەختەکە وای لاتوە زەمانەکە وای لاتوە جاران نەوەڵا ئەگە براکەت بیزانێ پارەی نییە ئەڕۆژی بە جێک و پارەکە دەکەی ژیرفانەکەیەوە ئێمە باوکەکەمان ئەوها بەخێوە کرد ئیسا کوا ئەولادەکانم زەواکەن وڵی شکر بۆ خۆی ئێمە باشین هەتا ئیسا ئێمە تقریبا خۆی هەش براون ئیسا حەوت ماماوین عیبمان نییە شکر بۆ خوایە ئێمە قەدیمین وەک ئیسا گەنجی ئیسا نین مەعتەرامات بۆیەوە خراپە سخیان نییە بە لەگە برا و کەسوکاریەکە ئەو بینیان نییە یەکە بەس ئێمە ناوەڵا ئیسا ئێمە لەخوا بەس سوێنە سەرێکەوە ئەگەر لە هەفتەیەکە ئەقەشی دوو جا سێ جار تەلەفۆن بۆ یەکتری ئەگە یان ڕێنە ماڵ یەکتری ئیسا من ئەو برا گەورەکەمان ئەمر خوای گرەوە چەند ساڵە هەتا ئیستا هەر لەسەر دڵمانە دایم فکرێکەین. لێرە لە ڕۆژی جیهانی برایە لێرەوە چی بە براکانت ئەڵێی؟ وەڵا لێرەوە سەڵاو و ڕێزم هەیە بۆیان داواکارم لیان دایم چاویان لە دۆست و خزم و برا و کەسی خۆیان بێت نەگۆڕێن پارە نەتگۆڕێ.